بابریارێکی وەزارەتی شارەوانی سەرجەم ئەو زەویانەی کە کارتن و لە ساڵانی رابردوو بەسەر هاوڵاتیانە دابەشکراون دەکرێنە سەنەت. تەنها لە سنووری شارەوانی هەولێردا 95,000 زەوی کارت هەبوون، تا ئێستا زیاتر لە 60,000یان کراونەتە سەنەد و نزیکەی 30,000 پارچە زەوی کارتیش ماوە بۆ ئەوەی تاپۆ بکرێت. سەرۆکایەتی شارەوانی هەولێر باز لەوە دەکات سەرجەم ئەو پارچە زەویانە لە ئایندەیەکی نزیکدا دەکرێنە سەنەد و هاوڵاتیان دەتوانن خانووی لەسەر دروست بکەن. ئێمە وەکو ئیدارەی سەرۆکایەتی شارەوانی و داخلی سنووری ماستەر پلانی پێ دەڵێن لە داخلی سنووری سەرۆکایەتی شارەوانیمان نزیکەی 95,000 کارتمان هەبووە. ئەو دابەش بوونە بە چواردەوری هەولێر، نزیک پشتێنەی سەوز و دەرەوەی شەقامی 120 مەتری و داخلی شەقامی 120 مەتریمان هەبووە. ئەوانەی کە کارێن لەسەر دەکەین نزیکەی 25,000 تاکو 30,000 کارت دەبی و نزیکەی 65,000 کارت تاکو 70,000 کارت شمانی ئەعلان کردیان، کارەکانیان تەواو بووە، سەنەدیان گەڕاوەتە سەرۆکایەتی شارەوانی. ئەوانی کە کارت بوون پێشتر کراونەتە تاپۆ، ئێستا ئیجرائاتی چەسپاندنی سنووریان بۆ دەکرێ، واتە سەرە بلۆکانی بۆ دادەندرێ و دوای ئەوەش ئەکید بە مەرحەلە خەدەماتیان بۆ دەبردرێ بەڵام تاکیدی. لە دوای گۆڕینی ئەو زەویانە لە کارتەوە بۆ سەنەد، جوڵەیەکی باش دەکەوێتە بازاڕ و دەرفەتی هەلیکاریش دروست دەبێت. ئەوانەی لە بۆرسەی کەرتی خانوبەرە کار دەکەن ئاماژە بۆ ئەوە دەدەن کاریگەری ئەرێنی لەسەر نرخی ئەو زەویانە دروست دەبێت و بەهۆی تاپۆکردنیش داهاتێکی باش بۆ حکومەت دەگەڕێتەوە. خەڵکی عنی بە لەعزەوانی دیزارەکە هەر ئەوروبیانی ئەوروبیانی هەر لێرە لە زراعی نەکوژایت و ئۆتفانە کرا لە بەلەدیە ئیش ناڕوە مۆزەف دوام ناکات لزنەی بەلەدیەی دانانیشی هەر ئینتزاری وشتانی خەلکەکە ینی زۆر تاخیران کرد 11 ساڵەوە لە 2009 زەکرایە ئەو 2020 ینی مانای هەیە 11 ساڵە زۆری دەکەیتە بازاڕ بە تاکید. ئارێ لە بازارش خۆشخەلکە هابرێن هەمووی برێن ئەوی بۆ کرین فرۆشتنی ئەوی بۆ خۆی دەکرێت ڕای دەگری ئەو هەلەیە. بەهۆی فراوانبوونی شارەکانەوە لە ماوەی چەند ساڵی رابردوودا گۆڕانکاری لە ماستەرپلانی شارەکاندا ڕوویداوە. سەرۆکایەتی شارەوانی هەولێر چەنگەرەکێکی نوێی بۆ شارەکە زیاد کرد. ئێستا لە دوای تەواوبوونی گۆڕینی کار بۆ سەنەد بڕیار وایە لە ئایندەیەکی نزیکدا سەرجەم خزمەتگوزاریە سەرەتایەکان بۆ ئەو گەڕەکە نوێیانە دابین بکرێت. دیاری شێخە، کوردستان 24، هەولێر.